دەربارەی درێژەکێشانی ئابلۆقەی بەغدا لەسەر هەرێمی کوردستان چی دەڵێیت؟ بەڕێ من ئەگەر ئامانجی بەڕێز عەبادی ئەوە بێتن کە تەنها بێوێت بەوەی شکۆی کورد بشکێنێتن، ئەوە هەرگیز ناتوانێت شکۆی کورد بەوە بشکێنێتن، چونکە لەوەتی مێژووی کورد هەبووە هەموو کات لەو شتێکە عەبادی بەسەری ئێمە هێناوە ئەوجارە لەوە زۆر زیاتر ڕزگارمان بوو. عەبادی هەتا ئێستا گەمە بە عەقڵێتی هاوڵاتی کورد دەکا. بەڕاستی هاوڵاتی کوردیش دەبی لەوە تێبگە کە ئەو کەسە غروریەتی سیاسی گرتیەتی، یعنی کورد بە زەعیف دەزانی، خۆی بە سەرکەوتوو دەزانی. بەڕاستی ئەوەش کورد نابێ ئەو شتەی قبولکە، هەردەم دەبی یەک دەنگ و یەک ڕابین بۆ ئەوەی بتوانی سەرکەوین بەسەر ئەو بارەی کە کورد بەسەری هاتیە. بەڕاستیەوەی بەغدایکە زوڵمێکی زۆر گەورەیە لە ملەتی کوردێکە. ڕاستە ئێمەی کورد لە ناو خۆمان تەبانین، دەبێ ئێمە کورد پشتگیریەک بین. ئەگە پشتگیریەک نەبین ئەمە هەتا ئەو کێشانە ڕووەدا لە ناومان کە بۆ نسبەت ئەو فڕۆکە خانانێک کە داخراوە، یعنی بەڕاستی ئەمە شتێکە بەغدایکە لە ڕووی ئێمەوە بە کوردێکە یان شتێکی وای کردووە نەبێتێ. ئێمە وەکو گەنج وەکو هەموو گەنجێک زۆر گلەیمان لێیان هەیە، چکە ئێمە دەرگەمان مەعەدەل ئاڵا بوو بۆ بەغدا، بۆ عەرەبەکان، بۆ برا عەرەبەکان، بۆ هەر هەمیان، بەس ئەوان وە نەبوون، ئەوان وەکو ئێمە نەبوون، ئەوان هەردەم دایانەوێت دژایەتی لەگەڵ کووردا بکەین. ئێمە وەکو کورد وەنینە، ئێمە مەعەدەل دەرکەمان کراوەیە. چەند ساڵە ئێمەی کورد هەر بە تەبایی ژیاوین لەگەڵ عەرەبەکان دێنە ئێرە، چاویان بە سروشتی کوردستان هەڵنایە، چاویان بە جوانی کوردستان هەڵنایە، بەڵام ئێمە ئەو بیرەمان نەکردەوە، هەردەم بە برا لەگەڵیان بووینە کە ئێستاش باس لەوە دەکرێت کە دەڵێن بودجە دێ، لەو باوەڕەدانیم کە بودجە بێ و هەروە دەیانوێت بە هەموو جۆرێک جیاتی کورد بکەن، بەڵام ناتوانن جیاتی کورد بکەن لەبەرەوەی کورد زۆر لەو شتانە گەورەترە، کورد بەو شتانەش ناڕوخێت.